ئێمە وەکو گروپی نەغمەی دەشت هەستاین بە بەرزڕاگرتنی یادی هونەرمەندی مەزن خات و مەرزیە. ئەم یادە خۆی بینیەوە لە چەند پارچە مۆسیقا و چەند گۆرانەیەکی ئەو هونەرمەندە بەڕێزە. هیوادارین ئەم شەوی لە هەموو شەوەکانی خۆشتر بێت و ڕەوانی شاد بێت. گرنگی ئەم یادە زیندووکردنەوەی هونەری ڕەسەنی کوردیە بۆ جوڵانی هونەرە لە ناوچەکە لە ڕووی هونەری و هەم لە ڕووی مۆسیقی و هەم ئاوێتەبوونی خەڵک لە گەڵ مۆسیقا و گۆرانیەوە. گرنگی ئەم یادە ئەم شەو لە شوێنێکی وەکو ئەم چایخانەیە کە خۆی بۆ خۆی چایخانەیەکی کللتوریشە زیاتر تێکەڵاوی خەڵکەوە بە کللتورکردنی مۆسیقا و گۆرانیە لە ناو خەڵکەکە و بەتایبەت خەڵکی کەلار. خات و مەرزێش بۆ خۆی ڕێبازێکی جوانی هەیە و توانیوێتی بە زۆر بەهێزەوە ئەسپی خۆی تاو بدات. ئەمەش کاریگەری لەسەر هونەرمەندانی دوای خات و مەرزێ ئەمێنێتەوە و توان کەڵکی زیاتر و زیاتری لێوەربگرن هەتاکو ئەو دەنگە بمێنێتەوە لە ناو کووردا کەڵکی لێوەرەگیرێت. من وەکو کامۆی دەف لە شاری کەلار وەکو ژەنیارێکی دەف ئەم شەو یادێکی پڕ مۆسیقا، یادێکی پڕ لە گۆرانی، یادێکی پڕ لە جوانی، یادێکی پڕ لە یاد بۆ هونەرمەندی کۆچکردو مەرزیە فەریقی. دیارە ئەم یادە 15هەمین ساڵی کۆچی هونەرمەند مەرزیە فەریقی بوو. ئەلبەت ئەم یادانە زۆر گرنگن بۆ هونەرمەند، ئەلبەت ئەم یادانە زۆر گرنگن بۆ شار بەتایبەت بۆ شاری کەلار. دڵی ئەو میوانانەمان خۆش کرد بە مۆسیقا بە گۆرانی ڕۆحی هونەرمەندی کۆچکردو مەرزیە فەریقیمان زیندوو کردەوە بە گۆرانی بە مۆسیقا و بە پێویستی شێزانین هەموو یادەکان ئەوانەی ئەو هونەرمەندانی کە کۆچیان کردو لە ژیان نەماون و
بەجەستە لامانین و بە ڕوح لامانن پێویستە یادیان بکەینەوە بە دەنگەکەیان بە مۆسیقاکەیان بە جوانیان بە ڕوحیان و من لێرۆ ئەڵێم ڕوحی مەرزیە شات ڕوحی مۆسیقاکەی شات مەرزیە ڕاستە بەجەستە نەماوە بەڵام بە ڕوح لە ناومانە بە مۆسیقا لە ناومانە بە گۆرانیش لە ناومانە. ئێمە ئەمڕۆوەکو گروپی نەغمەی دەشت گروپی هونەری نەغمەی دەشت هەستاین بە چالاکیەکی هونەری بۆ یادکردنەوەی هونەرمەندی کۆچکردو هونەرمەند مەرزیە فەریقی هەروەها لە چالاکیەکەدا چەند بەرهەمێکی گۆرانی کە ناوبرا و پێشتر خۆی وتوێتی هەر بە گروپی نەغمەی دەشت وترایەوە و لەگەڵ سینەڤیزیۆنێک کە ژیاننامەی هونەرمەندیان تێدا پەخشکرا هەروە پەخشانێکیش خوێندرایەوە.